بینەرانی خۆشەویستی تلویزیۆنی ئیسکرا هاین لە خەمەتانە بۆ بەرنامەگەری تایبەتی ئێترازاتی کۆمەڵایەتیە کە ئێستا لە ئێرانە وجودی هەیە. ئەم بەرنامە لەگەڵ هاوڕێی نەسیر ڕەزا عەلی قسە و باسی دەکەین لەسەر کارزارێکە بۆ ئازادی ئەو کەسانە کە لە 24 ئابانەوە تا ئێستا گیراون، کە ئەڵبەتە ئێمەمیشە کارزار و کەمپینمان بوو بۆ ئازادی زندانیانی سیاسی، ئازادی کارگەرانی زندانی، ئەوەیشە بە قووەتی خۆی باقیە. بەڵام هەروەکو ئاگادارن ئێستا لە دوای 24 ئابان تا ئێستا شاید بڵێم چەندین هەزار نەفەر، دەڵێن هەزاران نەفەر، کە سەدهانیە هەزاران نەفەر لە مردمی مەعتەرز، جەوانان لە سنی ژێر 18 ساڵەوە بگە تا 40 ساڵ و 50 ساڵ، و من شاهێدم نەفەرێکیان گردووە کە لە نزیک و شاهێدم بان 81 ساڵ ئەمری بووە، بردویان لەگەڵ خۆیانە دوای ساعەتها ئازادیان کردووە. دە نەتیجە دەستگیریەکان زۆرە و طبق ئەو خەبەرانە کە تا ئێستا منتشر بووە لە میدیای ئیجتماعیە، نیشانەدا کە ئێترازیش بۆ ئازادی دەستگیر شودەکان لە شارەکانی خوزستان، ئاهواز، شوش، بێتبەهان، خرمشهر، ماشهر و ئومیدیە، تاران و کەرەج و ئیسفهان و شیراز و کرماشانە وجودی هەیە کە خانەوادەی دەستگیر شودەکان لەم شارانە تەلاشەکە بڕۆنە بەر زندانەکان و ئەو جێگانە کە ئەم دێسا هەزاران کەسوا لە شاگری مختلفە گیراون تەجەمعکە بە خەهانی ئەو بنکە دەستگیر شودەکان بێت. عینی حاڵە سەدهایەکی ئەمنیەتی بۆ پەیوەستبوونی مردمی شارەکان بە ئەم خانەوادانە کە تەلاشەکەن تەجەمع بکەن بۆ ئازادی دەستگیر شودەکان کە ماکان وجودیە. ئەم شرایطە دشوارە هەیە، بلێ کەم ئێمە شاهێدین کە لە چەند ڕۆژی ڕابردووە مردم باوجودی سەزایەکی سەرکوب باوجودی وەکە زیاتر لە 300 نەفەر کە ئەمنستی ئەڵێ 143، وەلێ ئەڵێ دەستی کەم 143 کە تعدادەکەی زۆرترە، زیاتر لە 300 نەفەر وە شاید زۆرتر لە مردمی مەعتەرز بە وەسیلەی نیروهای سەرکوبگەری جمهوری ئیسلامی بە شلیکی مستەقیم، یعنی عەزیزی خۆیانیان لەدەستداوە، سەرکوبیان کردەوە، هەزاران نەفەریش دەستگیر کراوە. لەم ڕابتە لەگەڵ نەسرینی ڕەمەزا عەلی قسە و باسێکەکەین لەسەر پێشبردی ئەم کارزارە و بزانین ئێستا ئێمە لە شارەکانی کوردستانە هەر ئێستا چ کارگەرە، چه اقدامات هەیەکەین، چون دەستگیریش لە شارەکانی کوردستانە کەم نەبووەوە، زۆرە لە مەریوان، لە سنا و حتا طبق ئەخبارێکە بڵاو بووەتەوە کە تعدادێک زۆر لە دەستگیر شودەکانی سنە و مەریوانیان لە پادگانێکی سوپای پاسدارانە جەمع کردووە. بەم بۆنە سوالەکەم لە نەسرینی ڕەمەزا عەلی هۆیە کە پێت وایە ئەم کارزارەوە ئێستا دەستی پێ کردووە، شروع بووە لەلایەن خانەوادەکانەوە، لە کوردستانە چۆن دەتوانێت ئێدام پێدا بکات؟ من اسلام و درود فرام هست با ایو و با بینندگر عزیز ام برنامه اجازه بن هر لیرا سمیمانه به تو خانواده او کسگره که عزیزه کانیان لدستاگه تسلیت خم بیشن للحظه به لحظه ام وقایعه دل ایمه للای ایو بوگه شریک خم تانین قطعاً نه فراموشی اکین و نه ایوخشین. مبارزه ایما هر روژه و هر لحظه و سرنگونی حکومتی که تی 40 سال عزیزترین کسکانی لئیم سندگه، ایسه یا لزندانکن یا لناو خیابانه لئیعترازکن. به هر حال اوچت و بقول ایجن ایما اتوانین بیجینی نه ای وخشی نه فراموشی کن و قطعا طولی رولکان من لجمهوری اسلامی اسنین. ایو اشارتان کر با وکا ام هر دستگیریتان هست تا ایسا تا ام لحظه ام هرهایی که متفاوت هست کدر که چنک دستگیری دریاگا محینی اعتراضاتا و تیفی که اعتراضیان کرده اکثرا تیفی که جوان بودن، حتی نوجوان اما متاسفانه اجنبین که
کرکی 13 ساله کنیشکی که 14 ساله اگن خواهنیم بختی گه و تیفیک فرلم دستگیر شده گره هر نوجوان های کن که دستگیر بودن اما هیچ را خور دقیق منیه آیا 3700 نفر دستگیر بودن یا اوکا 7000 نفر دستگیر بودن و امروز بر اساس امریکا و اتفاقا امنیستی لشونی که داگیه و یا که امریکا بن 10000 نفر دستگیریه که دریاگه بحث اواخر گید که لشون های ترا ام دستگیر شده گره نگهداری کریاگن هر وقت فیلم های که مخفی که مردم توانی یعنی فیلم بگرن لنا حوش های که معلوم نیا ام حوشانا حوشی پادگان لحومه شارکانا یا اوکا به هر حال هین سپاس نشان آن که مؤترزین اوانا اینا و مؤترزین مورد ضرب و شتم قرارن بر اساس و خود امنیستیش ابراز نگرانی کردگه که تعداد را لم دستی شده گرا توسط نیروگر سرکوب گر دستو پاین تشکنگه با قصد هم کاریا نکرد منتها چطی که واحد ما تا ایسا اما سو ده نفر لی او کس گرمانه هست که گینین بخت کردگه و لعین حالا آماری دقیق بناو به هویت به اکسو نیست من لدفگیر شده کرد ما پیمایه که کمپینی که گوره کارزاری که عظیم حالا پیش روی هر فعالی که هر انسانی که و به طیبت خانواده خود دستگیر شده کرد اوی جو که اکس عزیزکانیان هویت عزیزکانیان علنی بکنو که گیریانی من تردیدم نیه که آمار دستگیر شده کن لشرسنا بند 300 نفر بوده لمریوانا گزارشی که با ایم دریاگا بند 700 نفر دستگیر کریاگا لجوان روا بند 500 نفر دستگیر کریاگا منتا ایم لگشت ام آمار گرفت فقط عدد اجنبین اون دستگیر کریاگا اما هیچ تا نام معنیه، اما هیچ تا عکس معنیه، اما هیچ تا تصویر معنیه و بر اساس گزارش هایی که فعالین این به اما اما توانی مراجعه کن به امنیستی و سازمان هایی که مشابه که لواقع آماری که رسمی تر بدرگیت درو و اما لسر ام آمار گره بتوانی کار کن للایکو فشار بیاریم با دولتکان که فشار بیاریم با جمهوری اسلامی للایک و مبارزه که خیابانیه که ایمه هر روش هنگ خیابانه کنه با آزادی اول پس بنابراین اولین پله اولین قدم من هلی رو دعوا اکم لطوا و خانواده کن که عزیزکان یا دست بگن تماس بگرن اکسکان یا ناوکان یا با ایمه بینرن یا به هر طریقی تر علنی کنم اما فشارک بو زخده که فرطره خاطه سر جمهوری اسلامی که ما اصانیم جمهوری اسلامی سر فعالین سر معترضین اکات جیر آو گرک معنی حادثه اکتر وکو کهریزک اتفاق کفه و معترضین بوان شکنجه یان کن لجه شکنجه بیان کجن بی او که کس بزانی بنابراین هر خانواده که گرکیه عزیزکه نجات با بله هچتک ناو مشخصات او عزیزیه با ایما زاین جمهوری اسلامی لسنا دعوی 500000 من پولی کردگه بو آزادی هر دستگیر شده لمریوانا گزارش که با ایما که بو آزادی مناله که 15 ساله دعوی 6 میلیون یان کردگن که ام خانواده پرداختی کن اما گرک من اطلاعات فرتر که خانواده کنش لعین حالا هم لجریانا پیمان بدرگید و بر اساس ام اطلاعات اقدام بکی نسرین رمضان علی بله پس اولین اقدامی که شروعی ام کارزارده هل ام
او رو لهر وقتی که مردم آماده گی پیکره که هیا و وجودی هیا او که او پوشش کی خبری میدیا اجتماعی بدرید لناو زندگی نامو مشخصاتی تاوی دستگی شده گان تحت هیچ شرایطیک فریبی وعد و وعیدی نیروهای امنیتی و اطلاعاتی جمهوری اسلامی نخوان که بجن پوشی خبری مدن بلکه اما تلاشکین آزادیان چون ام بس فریب کاریه لدسکای امنیتی جمهوری اسلامی امریکی آشنایه بخانواده که فشاته و دگره که پوچه دن الان پوشی خبری مدن با فشاری بین المللی فشاری داخلی فشاری مردم فشاری اعتراضی کم بکن و در نتیجه بکو ایوه باستان که بدرست تجربه که ریزک بلاو بیتوا اولین اقدام پس به نظر ایوه ایوه که لم عرصه فعالانه فوری تواوی مشخصات عکس تاریخی دستگیری تولد یعنی اوانه و حال دستگیرن و حال تحت اداره بس دیروهای سرکوبگری جمهوری اسلامی علنی بکریت بله من پیمای مسئله تیشوا هست اویج خود بر زندانه کنم لهر شارک ستاد خبری هست لهر شارک دادگاه ضد انقلابی جمهوری اسلامی هست و محلی نگهداری زندانیکان که عموما ازانن هر لکوینم من نکته بیشم ام دوره جمهوری اسلامی حد که دستگیر یعنی محاکمه زندانیکان حل زندان آخری که اوات براو و تلفونی دعوه اکن لخانواده کن که نچنه بر زندان من پیمایه که تماس کردن خانواده کن به یکو قام دومه که اتوانن حالی بگرن ام خانواده گره اشه آگایان بید لیکترین که منالکانیان حال زندانا تماسیان بید و بر زندان چول نکن نه تنها خودی با قول جه دایک و باک و خویشک و حاصر و منال لبر زندانا بی من پیمایه که هر کام لئیما حد اقل کم کم اتو 50-60 نفر قوم و کس مانس خالو، مامو، آموزاک، منتزاک تو امانه گشتی هست و جمعیت اشه لمقابل زندان نکن و تجمع کن من پیمایه اما او قدم دومسه که خانواده کن حالی اگرن فراخان بن باقی مردم مورد حمایت قرار یابن هر ایسا لمیدیا اجتماعی گروه های تشکیل بوگا و ام گروه گرا بو آزادی دستگیر شدگان و بازداشت شدگان ابانمان ایجاد بوگا و اما باشترین محلی که وسیعن خانواده دستگیر شدگان اتوانن هم پیوندیان بید بیکو هم لعین حالا شارکیان محلکیان باقی شو نکانتر متلاکن لوکا لمقابل زندانا جمع اونو و گرکیان بید که مردم بیت حمایتیان بکر و آزادی دستگیر شده کن من پیمایا قدرت نمائی و مانوری مردم اکا بوکا جمهوری اسلامی پاشکشیب کرد لموزه که وایسه گرده گیا که با آزادی منالکی 13 یا 14 ساله یا 15 ساله میلیون ها پولی گرک بید که بمجوره زخت و زوره که فرتر برید با خانواده کن ایمه ازانین که جامعه ایران اچی با سازماندهی اعتراضات اکتر اما نو ایک فشار با خانواده کن اوانه که عزیزه کن یا دستگیر بگن لجریان اعتراضات اکو جنبندی رهنمودی ایمه ویک اولا پوشی خبری اسامی تسکی شدگان به دو من خودی خانوادگان و دروس ایوا اشارتان پیکر خانواد های تسکیر شده که کم نیم خوانواد صدها نفر و اگر کلی افرادی خانواده با قوم و کسی نزیک و خشک و براو اقوامی درجه یک و درجه دو جمع بنه هزاران نفر امانه تو هم خوان شبکه هایی که وسیعی تجمع لشارکانه دروس کرد حد اقل لسنه لمریوان لجوانرو لسقز لبوکان که تعدادی دستگیر شده کرد برچاو کوتوه و امانه شبکه توانید
خودی ئەم شبکە توانێت لە مەحەلاتی شارەکانە لەناو خودی شارەکانە لەناو کاسبکارانە معلمانە بازاریانە لەناو مدارسە خودی ئەمانە فعالیت کن بۆ تەجەمعاتێکی مداوم بە پشتیوانی مردم بۆ ئازادی دەستکێشودەکان بەوجود بێت. خودی ئەمەشە قەدەمێکی زۆر مهمە کە ئێوە ئیشارەتان پێکرد. پێت وایە چکار گەرێت دەتوانێت بکەیت؟ من پێم وایە کە خودا ئەم خانەوادەگەرە ئەشێ لە سەرەکترین وەختە خۆیان چۆن وەختێکە مەسئلەی ئیعدام هاتە بەرەو کومیتەهایەکیان دروست کرد بۆ ئازادی زندانیانی سیاسیشی کومیتەهای هەل لەناو خانەوادەکانە ئیجاد بێت. من ئەزانم مەحافل هەست، من ئەزانم کە خانەوادەکان جمەوەنە و دۆر یەکترین، من ئەزانم بۆ حمایەت لە بازداشتیەکان ئەچن هەتا دیداریان ئەوێ تەگەترین. ئەمانە چتهایەکە کە بە قۆڵێژێ لە عینەوە کە دڵگەرمیە منتها هێشتا ئەو وەسیلە کە کارایی بێت و کرێکار بێت نییە بۆ بۆنەوە خانەوادەکان وەختێک جەمەوە ئەوەنەوە ناو خۆیانە سازماندهی کرد وەکو کومیتەیەک دروست کرد کێ خەبەررەسانی کە کێ ئەکسدانەدانەی ئەم دەستگیر شودەگەرە ئەواتە ناو میدیای ئیجتماعی مشەخەساتیان ئا لەکوێنە جەمەوە ئەوینەوە لەبەر زندانە وەختێک جەمەوە بگینەسەوە توانیمانە چەندێک موفق بین چۆن ئەتوانین موفق بین و من پێم وایە کە ئەم نەو سازماندهیە ئەتوانێت کۆمەک بکات بە تایبەت من ئائیسا خەوەرم پێگەیشتکرد لە شارەکان کریچەوە گەرەکیانە بۆرنە بەر قوڤەی قەزائیە ئێعتراز بکەن و من هەلێرۆ داواکەم ئەم ئێعترازەشێ ئێعتراز بە جنایەتێک بێت کە جمهوری ئیسلامی لە تێی شەش ڕۆژە عەلەیه مردم بەوجودی هاون زاهرن گەرەکیانە نمایشایەک ئیجرا کەن وەلی ئێمە ئەمە ئەشێ تەبدیل کەین بەوە کە داوا بکەین یا ئەوە کە زندانیەکانمان ئازاد دەکەن یا ئەوە کە حاڵەت ئۆلتیماتۆم تین دوبارە ناو خیابان تینە ناو مەیان عزیزەکانمانەشێ ئێوە ئازاد بکەن بە خاطر گرانی هاتکینە خیابان بە خاطر بێکاریات کینە خیابان ئامار خۆتان خەریکە ئەم شتەیەشێت کە 60 ملیۆن ئینسان لە ئێرانە لە فەقر و ژێر خەتە فەقرا زندگیەکەن ئەم ئینسانانە گەرەکیانە زندگی کە بنابراین خودا مەسئلەی ئەم تەجەمعە ئەتوانێت هۆیک بێت کە خانەوادەی بازداشتەکان سنە مەریوان جوانڕۆ پاوا کامیاران کرماشان تاران ماشر ئیسفهان بتوان ئێرتباتێکی قەویتر بە یەکەوە ئیجاد بکەن و لە عین حاڵا ئەو ڕۆژەوە قەرارەکە بە زووی سوورەت بگیرێت ئێمە شاهد تەجەمعی چەند سەد هەزار نەفەرەی مردم بین بۆ ئازادی بازداشتەکان. ئەگەر نوکتێکتر هەست بێژە خەریکی نەگەینە کۆتایی بەرنامەکە. من هەر لێرۆ داواکەم لە تواو جەوانان تواو کەسگەرێکە دەنگ من ئەژنەوەن. من ئێحساسەکەم ممکنە خانەوادەکان لە شرایەت و مۆقعیەتێکە قەرار بگرن نیگەران لە وەزیەت مناڵەکانیان بن و ئەسامی مناڵەکانیان ئەلەنی نەکەن. و جمهوری ئیسلامی گەرەکی بێت ئەمانە بترسنێ ئەو کەسگەرە کە بازداشت بووگن هاوشاری منن ئەو کەسگەرە کە بازداشت بووگن هاومەحەلەی منن من ئەیان ناسم من ئەزانم چکارە بووگن من ئەزانم لە جۆشکاریە کاری کردگە یا لە نانوەخانە من ئەزانم کرێکار شارەداری بووگە یا ئەوە کە دانیشتو بووگە من ئەزانم دانیشاموز بووگە یا ئەوە کە جوانێکی بێکار بگۆ بە شۆن کاراگەڕیاکە هەر بۆ بۆنە داواکەم لە ئێوە هەک ئێمە تەماس بکرن داواتان لێکەم ئەسامی ئەم ڕەفیق گەرتانە ئەم هاو مەحەلی گەرتانە ئەم هاو دانیشتو و دانیشاموزتانە کە ئیمڕۆش هەر لە بازداشتە ئێوە ئەلەنی بکەنەوە
شاید خانواده کن نگران بن ولی ایو جوانگن ایو ها محلی بازداشت شده کن اتوانن ام کارب کن ابعاد دستگیری کن اما زنین پروسه منتحش در مشخصات گشت ام دستگیر شده گرمانن یا و اما به هویت دان و چهره دان و شخصیتی حقوقی و حقیقی که دستگیر اوه دستمان اولاتر بو اوکا فشاری که زورتر بیرین سر جمهوری اسلامی لدروی ولاتا و توال سازمانکان بسیج کن بو اوکا بازداشت شدگر هرچی زودتر آزاد بن هر واقع تا ایسا دیان بیانی للاین امنستی للاین سازمان علیه شکنجو للاین سازمان هایی که لرابطه تک زندانیانی سیاسیه لسر اصاری جهان خلقم فعالیت کن صادر کریاگو جمهوری اسلامی محکوم کریاگو فشاریان هاوگا اما بتوانیم ام فشارگرا چند ده برابر کنو بسر جمهوری اسلامی سو سپاس نسرین رمضان علی بینرانی خوشویست سو باس من کرد لین کمیته کرسان حزب کمونیستی کارگری ایران وکا لخره کارزاری فعال بو آزادی دستگیر شدکان اهمیتی علم برنامه و چل خالی فر برجسته اشاره کرا از جمله پوششی اسامی دستگیر شدگان از جمله نقشی خانواده های دستگیر شدگان لبسیجی کسوکاریانا خویانا لبسیجی جامع و مردمه و هر وها تلاش بو اوکا ویسا تجمعاتی که گورا و آزادی دستگیر شدگان بوجود بی و ام کارزارا ابی ام اهداف بوات برو و اتوانه و ام پتانسیلا و ام قدرتیها بوات برو لعینی حالا اعتراضات بردوام مردم تسلیمی جمهوری اسلامی نبون با وجودی تاوی ام دستگیریانا و جامعه حال التهابی که زور اعتراضیه که کردستانه لسطح سراسریه دست بردن بو اعتصاب دست بردن بو اکو لیره لن برنامه باسمان که تجمعاتی گوری چند صدی چند هزار نفری بو آزادی دستگیر شدگان کماکان نیروی که فشاری که گوری بو سر جمهوری اسلامی لمحکومیتی ام کشتار بیرحمانه و سنگدلانه و جمهوری اسلامی کردو یا که لتاریخی بشرا ام نوع سرکوبا بیوینه یا حتی لدوره هیتلر ایشا شتی آوانه بو لدوره پینوش ایشا وانه بو کلسازی چند روزا مردمه که دش بگرانی و تمدسی و فقر بینه در و صدها نفر کجه ولی این حالا هزاران نفرش دستگیر کرده جامعات وانه نشانی دا ولا ام چند روزا که قدرتی اوه هیا که تجمعاتی گوره با وجود بره اعتراض بکا ولی این حالا قدرتی اوه هیا که بحضوری که فعال لخیابانه کانه اعتصاب شارکان خاطر رگا و بتایب لکردستان اهم فکره کنوا ابی فعالین سیاسی مردم کلن معلمان جامعه مردمی کردستان فکر کنوا لوکا لادامه ام اعتراضات بو آزادی دستگیر شدگان مسئله اعتصاب و دست بردن با اقدامه که تودهی سازمان یافته مهمه ولی عین حالشا اهم تأکید کن لسر وکا فعالینی سیاسی فعالینی کوملایتی وانی و دستن در کاری ام اعتراضات و مبارزاتنا دست برن بو سازماندهی تودهی مردم لشکل شوراهای محلاتا شوراهای اعتراضی شارگرا و کمیته های همه هنگی شوراهای اعتراضی با وجود بیرن اما حتما لگل نسرین رمضان علی لبرنامه های تا هاتوه که ویژه ام اعتراضات سا پیشروی و امکاناتی پیش بردی ام کارزارا لاختیاری ایوا قرار دید آره نسلی شوی که خوشت بو آرزو کم تا برنامه اکترو خب صوباسه که آوا باش و سازنده بو آزادی دستگیر شده گر سپاس ایوا کم